Bismillahirrahmanirrahim. Hemû layektan bexêr bên serçaw. Heqîqet îmro ême zor xembarîn ke heval û dostekî herî azîzman le dest da. Ewîş kak Azad ke çendîn sal pêkewe karman kردووە. دەتوانم بڵێم نمونەی ئەخلاق و وەفاداری و ڕەوشتبەرزی بوو. کادرێکی بەتوانا و ڕۆشنبیر کە پێم وایە هەموو لایەک شاهدی دەدەن کە جێی پەنجەی هەمیشە دیارە و قەت بزر نابێ. بەڕاستی کاک ئازاد کە ڕۆژانە دەهاتە سەر کار بە ڕوویەکی گەش، بە ئومێدەوە، بە جوانی و هەمیشە کە بابەتێک دەهاتە گۆڕێ و دەهاتە بەر باس و مناقشە هەمیشە لە لای حەق و و دیفاع لە کەسی مەزلوم و بێ دەرەتان دەکرد. بۆیە من دەتوانم بڵێم برایەکی زۆر ئازیز و کادرێکی زۆر بەتوانا ئیمڕۆ لە دەست هەموو لایەکمان چوو. بەڵام ئیتراوە مردنە و قەدەری هەموومانە، دەبی پێی ڕازی بین، ان شاء اللە خوا عەفوی کا و جێگای بەهەشت بێ. هەر لەبەر ئەو حالەتەش کە توانایەکی زۆری هەبوو بیر لەوە کرایەوە کە ئەرکی بگوازرێتەوە بۆ ئەنجومەنی نوێنەرانی عێراق و دواتر قیادەش بڕیاری دا کە لەوێش زۆر بە جوانی زۆر ئەدایەکی گەورەی هەبوو، دەنگێکی دلێر بوو بۆ ئەوەی دیفاع لە بەرژەوەندی و حەق و مافی گەلی کوردستان بکات. بۆیە بڕاستی پێم وابی فەراغێکی گەورەیە، بەڵام بە هەموو لایەک دەبێ پڕی بکەینەوە و بتوانین لەسەر ئەو ڕێبازەی کە گرتوومانە بەردەوام بین. ئیمڕۆ من بە ناوی سەرۆک نیچیرڤان بارزانی سەرۆکی هەریمی کوردستان سەرەخۆشی لە هەموو هەڤاڵان دەکەم، کەسوکاری دەکەم و بە ناوی نووسینگەکەی ئومێدەوارم جێگای بەهەشت بێ و خوا سەبووری بدات و تەحەمول بە هەموولایەک بدات و دووبارە بەخێرهاتنتان دەکەم و بەخێربێن بەسەرچاو.